بەهۆی خراپی ڕەوشی دارایی خەڵکی لا ئێران چەند ڕۆژەکە دەنگی ناڕەزایەتی لەو وڵاتە بەرز بۆتەوە. خەڵکی داوای چاکسازی و باشبوونی باری دارایان دەکەن. بەرزی ڕێژەی بێکاری و داوازینی بەهای تومەن و بوونی گەندەڵەیەک و بیرۆکراتێتێکی زۆر چوار پایەن کە دەنگی ناڕەزایەتی لەسەری وەستاوە. بە ژمارە ئابووری ئێرانتان بۆ دەخەینە ڕوو، سەرچاوی کێشەکانیشان بۆ دەستنیشان دەکەین. بەپێی ئامارەکان، کۆی گشتی بەرهەمی ناوخۆی ئێران لە ساڵی 2016 بەرزبوونەوەیەکی بەخۆوە بینیوە و گەیشتۆتە 425 ملیارد دۆلاری ئەمریکی. بەڵام لەگەڵ ئەوەشدا کۆمەڵە کێشە لە وڵاتە هەیە کە وای کردووە باری ئابووری باش نەبێت. بۆمونە ئەگە تەماشای گەشەی ئابووریکەین دەبینین لە ساڵی 2014 لە سەدا چوار گەشەکردنی بەخۆ بینەوە. بەڵام لە ساڵی 2015 ڕوبەڕووی داکشانێکی گەورە بەتەوە بە ڕێژەی لە سەدا دوو. پاشان لە ساڵی 2016 ژمارەکە دەچێتە لە سەدا 6.4. هەرچەندە شرۆڤەکارانی ئابووری ئەم ژمارەیان لە لاپەسەندیە و دەڵێن حکوومەت دەستکاری ژمارەکان دەکات، گەشەی ئابووری بە لە سەدا 6.4 نەبووە، بەڵکو بە ڕێژێکی زۆر زۆر کەم ئابووری ئێران لە ساڵی 2016 گەشەی کردووە. بەڵام ئامارەکان لەلایەن حکوومەتی ئێرانەوە دەستکاری دەکرێت. ئەگەر تەماشای کێشە سەرەکیەکانی ئێران کەین، دەبینین کە لە چەندین بابەتە خۆی دەبینێتەوە. بۆ نمونە، دەسەڵاتی سێبەرمان هەیە لە ئێران کە بەتایبەتی با بڵین سوپای پاسداران، کە گەرچی دامەزراوێکە با بڵین عسکەریە، سەر بە حکوومەت نیە، ناکرێت سەرچاوەی داهاتی تایبەتی خۆی بێ، ناکرێت پرۆژەی خۆی هەبێ. بەڵام لە ئێران ئەمانە چەندین پرۆژە و چەندین لایەن لە ژێر دەسەڵاتی سوپای پاسدارانە کە سەرچاوەی سەرەکی داهاتی سوپای پاسدارانە. ئەمە لەلایەن حکوومەتی ئێران و چەندین جار ڕەخنە گیراوە و ویسوانە ئەم بابەتە چارەسەرەکە، بەڵام چارەسەر نەکراوە. هەر بۆیە بەشێک دەتوانین بڵین لە سەرچاوەکانی داهاتی ئێران لە ژێر دەسەڵاتی سوپای پاسدارانە کە بە دەسەڵاتی سێبەر ناو دەبرێت. لە هەمان کاتە سیستمی پلاندانانی ئێران بە شێوازێکی بەرچاو خراپی تێدایە کە وای کردووە سەرچاوەکانی دابەشبوونی داهات یەکسان نەبێت لەناو پارێزگەکان. بەشێک لە پارێزگەکان سەرچاوی داهاتیان زۆرە، بێکاری لە ئاستێکی زۆر نزمدایە، ڕەشوی ئابووری زۆر باشە. بەڵام لەبەرەوەی سەرمایەکە نەچۆتە بەشێکی دیکە لە باوڵین پارێزگاکان، لە پارێزگایەکی دیکە دەبینین کە ڕێژەی بێکاری زۆر زۆر بەرزە و خەڵکی ئیشان دەست ناکەوێت، و لە هەمان کاتە پرۆژەکان لە ئاستێکی زۆر زۆر لاوازە، خزمەتگوزارەکان لە ئاستێکی زۆر لاوازە. هەر بۆیە دەبینین دەنگی ناڕەزایەتیەکان بە شێوازێکی یەکسانی شتەرانە دابەش نەبوون لەسەر ئاسیێران. لە هەندێک لە پارێزگاکان دەنگی ناڕەزایەتی زۆر زۆر بەرزە، بەڵام لە هەندێک لە پارێزگاکانی دیکە دەنگی ناڕەزایەتی بە هیچ شێوەیەک نابینین. لە لایەکی دیکەوە، گەمارۆکانی سەرێران لە ماوەی چەند ساڵی ڕابردوو ئابووری ئێرانیان بە تەواوی داتەپاند، و ئەمەش بۆ هۆکارێکە ڕێژەی گەندەڵی لە وڵاتە ڕوو لە بەرزبوونەوەکە. چارەسەرکردنی گەندەڵی زۆر زۆر ئاستەمە ئەگەر مانێ چارەسەری گەندەڵی کە، بەڵام سەرهەڵدانی گەندەڵی زۆر زۆر بە ئاسانی دەکرێت و دەکرێت بە ئاسانی سەرهەڵبدات. لە هەمان کاتە ئەگەرچی حکوومەتی ئێران بەردەوام فشار دەخاتە سەر بانکەکان بۆ ئەوەی ئەو بودجەی کە تەرخانی دەکات بگاتە پرۆژەی مامناوەند و بچووکەکان لە ڕێگەی کۆمپانیەکانەوە، بەڵام بانکەکان بەشێکی ئەو پارەی بۆ خۆیان گل دەدەنەوە. بۆنمونە ئەگەر 30 ملیارد دۆلار تەرخان بکرێت، بانکەکان هەوڵ دەدەن تەنها 12 ملیارد دۆلار بخەنە بازارەوە بیدەن بە پرۆژەکان ئەوەی کە لای خۆیان دەیهێڵنەوە. ئەمەش وای کردووە سەپۆرتکردن یاخود بە پارێزگاکردنی پرۆژەی مامناوەند و بچووکەکان لە ئێرانە زۆر زۆر لاواز بێت، بەتایبەتی کە بانکەکان قۆرخی ئەو پارەیان کردووە. لە هەمان کاتە دابەش نەکردنی یاخود نایەکسانیەکی زۆر هەیە لە دابەشکردنی سامان لە نێوان خودی پارێزگاکان. ئەمەش وای کردووە کە لە بەشێک لە پارێزگاکان داهاتی تاکتیدا لە ئاستێکی بەرزدا بێت و ئیش دەست بکرێت هەبێت، بەڵام نەبەشێکی دیکە لە پارێزگاکان ڕێژەی بێکاری لە ئاستێکی بەرزدا بێت. بەڵام ئەگەر پێنوێنی تێکرای داهاتی خێزان وەرگرین لە ئێران، دەبینی لە ماوەی ساڵەکە داهاتی خێزانە 6700 دۆلاری ئەمریکیە، کە ئەمە لە بەشێک لە پارێزگاکان دەتوانین بڵین بەهۆی بەرزی ڕێژەی هەڵاوسانەوە بۆتە هۆکارێک کە باری دارایی خەڵکی لە ئێرانە لە ئاستێکی زۆر زۆر خراپدا بێت. بۆیە کەسێک پێویستی بەوەیە دوو کار یاخود سێ کار کا بۆ تەنها بتوانێت بژێوی ژیانی خۆی دابین کات. ئەگەر تەماشای ئامارەکانی ڕێژەی بێکاریش کەین لە ساڵی 2015 بۆ ساڵی 2016، هەمان ڕێژە دەبینینەوە کە حکوومەتی ئێران دەڵێت لە سەدا 12.5، بەڵام بەشێک لە شرۆڤەکارانی ئابووری و ئابووری ناسان دەڵێت ڕێژەکە نزیکی لە سەدا 35 بۆ لە سەدا 40، نەک لە سەدا 12.5. ئەو ئامارەکە حکوومەتی ئێران دەیخاتە ڕوو تەنها بۆ کپکردنی دەنگی ناڕەزایەتیە، بۆی بڵێن ئیشوکار یاخود کەرتی کار لە ئێران بوژانەوەی بەخۆ بینیوە، نەک ئەوەی کە ڕووی لە دەقشانێکی زۆر کردووە و ڕێژەی بێکاریش لە ئاستێکی بەرزا بێت. ئەگەر تەماشایکی ئابووری ئێران کە بەراوردی کەین بە سعودیا و ئیمارات، دەبینین لە سعودیا لە سەدا 5.7 و لە ئیمارات لە سەدا 4.2، کە وڵاتانە هەمیشە هەوڵ دەدەن ڕێژەی بێکاری ڕوو لە کەمبوکە لە ڕێگەی دەستەبەرکردنی هەلی کاری نوێ. بەڵام حکوومەتەکەی ئێران ئەگەر چی هەوڵ دەدات هەلی کار بخۆکێنێت بۆ خەڵکی، بەڵام بەهۆی بوونی بیرۆکراتێتێکی زۆر، بەهۆی بوونی گەندەڵەیەکی زۆر و دابەش نەکردنی سامان بە شێوازێکی یەکسان، هەلی کارەکان زۆر بە شێوازێکی کەم دەستەبەر دەکرێت. لە هەمان کاتە یەدەگی درایی بیانیمان هەیە
که حکومت ایران دتواند به کاری بینه بوی رشی به کاری کم کات و هلیکار بخو قینه تو پروژه نی بو خو دروس کات بلا مگه تماشا ی دکین له خودی 110 میلیارد دلار خو دبینه تو براورد کین به سعودی 608 میلیارد دلاری هه و اماراتش 74 میلیارد دلاری هه امش عمان پیدلت که ایران نتواند او ی دگی خو به شواز کی فراوان به کار بینه چونکه به هید راوکی رول درمان چی گور دکات بلا ایران خاونی پاری کی زوره ل دری غلط ام پارانه بلوک راو پیشر لسردمی گمارکانی ایران به شکل پارکان 12 میلیارد دلار ل خودی امریکا بلوک را و 35 میلیارد دلاریش ل خودی یکتی اروپا ل ولاتان یکتی اروپا بلوک را اگر ام پارانه بگره تو بو ایران رنگ ایران بتوانه و برهنانی پیپکا و دوباره هلی کار بو خدشی دست برکا سبارت با بازار پیشککان ایران چندین کرستی و برهنانی هه بو خلکی بو کسانی که دهاتیان زوره خرجکان خو ایله پرکنه و به شکل دهاتیان ده بنیت او دتوان له بازار پیشککان و برهنانی پیپکن بو قباری بازار پیشککان ایران خودی له خودی 95 میلیارد دلاری امریکی خو ده بنیت او اگر برابر کی مسعودی او امارات راس قباری کی کما بلم لګل او ش قباری کی پسند کرا بلم به وی برزی رجه هلاوسان هر کس کی چله ایران و برهنان کترن اگر پارک خاطر بانکی شودین رجه سودی بانکی لاستی کی برزدا که هند جربش ل 125 ل 130 دکری سالانه بلم لبر رجه هلاوسان لاستی کی برزا او پارک د 10 دکی تو ناتوانی بو قزنج دینی چونکه قیمتی پارک به های پارک روی لا دابسین کی زور کردو دهاتی نو د ایران لسال 2007 28 میلیارد دلاری امریکی بو و حالا دن لسای 2018 قبارکا کم کنوا و سرچاوانانو تیکانی دی کب خانه گر بوی بتوان پاری کی زیادترین دست کوه هر بوی پیش بینی کرا لسای 2018 دا بازد بو 25 میلیار و 238 میلیون دلاری امریکی بچ یه چکلو سرچاوانی که سرچاوی سرکی دا حتن لیرانه حکومت ایران بردام حالیا که رجی بچ برس کاتوا بون منا اگه تماشی دا حتی بچ کن لسالی 2007 27 میلیارد دلار امنیتیه. بنام لسالی 2018 حکومت ایران دل زیاد کم با 3 میلیارد و 642 میلیون دلاری امریکی با وی سرچاوی سرکی به دستان نیدهات مرور لزهد مونه کی زور که. و برهنانی بیانی لو ولاتا روی لدابازینی کی کم کردو. به تایبتیش تعدید و برهنانی بیانی روی لخوابونو دکد. چند فاکتر یکی لپشت امو کوا دکد و برهنانی بیانی ل ایران روی لکم بون که. بون نمنا بونی بیرکراتیتی کی زور وای کردو که کاروباری کمپانی اگر بچه تا ایران کاتی که زوزو بخانه چندین بربز دخلی تا بردمی رنگه کاری کمپانی که سرکوتون بل ایران هر بوی بشکل کمپانی که نهیرن سرمایه کنن برننو خودی ایران و گندالی که زور وای کردو که کمپانی اگر سپیسی به سرمایه که دزنی شانکراوی بی بات ایران و بلام دبل لپال آوه بودجه که جدانه با او کسانی که کارو برکنن با بر ریه کد چون که گندالی که زور لولاته اگینا نه هلان کمپانی که کاری خویل ایران ده انجام ده هر وها گرانوی سزا ابوریکان بو سر ابوری ایران هیچ کلو متر سیاری را بردم کمپانی بیان کانو سرمایه بیان کنه که نایرن برون ایران و اترسن دوبار امریکا سزا کان بگرنت و چتی اروپا سزا کان بگرنت او کات کارکان یانو سرمایه کشن لناو دچت اگر تماشا کی بودجه ایرانیش کنه سال 2007 د 274 میلیارد دلاری امریکی من هيا که دیوید ام بودجه بپارزید و هول با رول زیاد بون که و همان بودجه که اگر تماشا کن با سال 2018 284 میلیارد و 508 میلیون دلاری امریکی مانده به با سال 2018 که حکومت ایران هول داد لچوارچوی ام بودجه قباری هلیکاری خوی زیادتر که و لهمان که تر رجی بکاری کم که و رجی هلاوسانیش دا بسینید.